بیخۆوانە ڕەشید دروستی کردوە شتی ئاواش ئەزانێ. ئەڵێم باوکە پرسیارێ بکەم گوێ کوڕم ئەخوا پسکیتێکی ناخۆشە ڕەبی لەشی ساغ نێ مە چێ کردوێتی دە گوناحە ڕەشی دروستی کردوە وەڵا جوان دروستی کردوە دەوامی نە ئێ ڕۆڵە قسە بکە. وەڵایی ئەو ڕۆژە لە ڕێگا بوو هاتم و بەرەو ماڵەوە مام فەرەجم بینی ها مام فەرەجی خوارەوە ئێ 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 وەڵایی باوکە شتیشی پێ وتم بە جدی یانی پێم ناخۆش بوو خەفەتیشم زۆر خوارد. ئێ چی بوو کوڕ بە دە تۆ با بیڵێ جارێ. وەڵایی ئەوی کاتی خۆی باوکە خەریکی قات دزین و مریشک دزین بووە. کارە ناماقوڵی کرد ئەوە وەختی خۆی لای خۆمان بوو لای ئێمە ئیشە کرد چونکە دزی کرد بە دزیەوە دەرم کرد ئێستا بوختان بۆ من دروست ئەخر کردە ئەزانی باشە. چیە باوکە گیان خۆ من موشکیلەکەم نیە بە منی تۆ من کوڕی تۆم قابلی خۆم ناچم لای خەڵک باسی کەم بەڵام کێشەکە ئەو مام فەرە مام ڕەشیدم لەگەڵا بوو. ڕەشێ خۆمان ئارە وەڵا. کۆرە ڕەشە کەرە هەر جۆشی مێ. وا نییە بۆچی خەڵک بەم شتانە بزانێ ئەمە چییە؟ کورە ژنەکە ئەو قسانە هەمووی گاڵتەوە زام بایەکە و بەلای گوێما ئەڕوا تۆ ئەزانی چی بکە هەسە بڕۆ لێو ڕەشەم بۆ بانکە دەی. ئەی ڕەشە بۆ کوێ بانکەی بەم نیوەشەو ئێمە خۆمان دانیشتوین ئەو بۆ خۆی ئیسراحەت تا ئەکا. من نەخەوم ڕەشە بۆی نییە بخەوێ بێ سێ جار بپخرخێنم ئەنجا ڕەشە بخەوێ باشە گوناحە پیاوەکە دەبڕۆ بۆم بیکەرەوە بانکە. ئەی خوا تۆش. کورە دەوازی لێ بێنە ڕەشەم لێ شێت مەکە تۆ. خوا گوناحە فەقیرە. ئەمە ئەمە چۆرەکە دروستی کردوە. وەڵا ئەونە جوانە هە کونجیشی پێوە کردووە. کوری یاخوا خوا دەوامی نیە باشە وەڵا لە ناعیلاجیا بەم شەوەی خۆ مەجینەوەی خواردن نییە جەوەکەشی خۆشە ئەرەوەڵا ماشەڵڵا ئەستێرەی جوان بە ئاسمانەوەیە بەخوا ماشەڵڵا زۆر خۆش چی کرەوە تیوە وەرە وەرە مام ڕەشید وەرە وەرە مام ڕەشید وەرە وەرە ڕەشە چی ئەڵێی تۆپیوی لێ ئێستەوە ها؟ نەخەوتبووم بەس تۆزێ ڕاکشابووم. ئێ بۆ ڕاکشی تا من نەخەوم سێ جار نەپرخێنم بۆ نییە بخەوی ها؟ نا نا خۆ نەخەوتبووم من هەر بەس ئەوە تۆزێ ڕاکشابووم. ئەمە چیە ئەمە تۆ دروستت کردووە؟ ئاخر داخە ئەوە ئاردەکەی ئەسپێ تێی یابوو لەبەر هەتاو کە دامنا تا ئەسپێکان ڕۆشتن ئیتر ئاردەکەی بێ پێست دەرەچێ. ئەی یاخوا لەشت ساغ نەبێ ئەسپێ تێی یاوە بۆ نایکەیتە کۆڵان ئەو مریشکانە بیخۆن ها؟ دەقەی چەکە وتم خۆ هەرە خوێ بۆ فڕێین. ئەی هەفتەی پێشوو خواردم تۆزێ قرچە قرچی بوو لە ژێر دانما ئەوە چی بوو؟ نەنا ئەسپێ نیە ئەو کونجەکەی بوو بێ وەڵا بێ. ئەڵێم باوکە مام ڕەشی خۆشی لێرە مەوجودە وەڵای مام فەرەج شتێکی کەشی وت وتی چی؟ وتی بێجگە لە قاز و مریشەکە باوکە چاوباشقاڵیش بووە و دوای ئافرەتی کۆڵان و گەڕەکیش کەوتووە. ئەرێ وام نەبوو مام ڕەشید؟ وەڵاهی وابوو حەتا باسی ئەوەی کە وتی لە دوای نەوەویەکەوە نەختێک تاڵانی و تەنەکە ڕۆنی دزی ئەوانەشی وەرە با. دەم درێژی مەکە لە ئاستی منە عەمرت نەمێنێ. ئاخە ئەمانە چ هەبوو عەیب و کورە شوورەیی. درۆ کەن ئەو خەڵکە خەریکی بوختانە تێگەیشتی هەسێ بڕۆن بەلای ئیشتانە من تۆزی ئیشم بە ڕەشە هەیە دەی بچنە ژوورەوە یاڵا دەی دەی خێرا ڕەشە گیان ئەزانی چیەکەی گیان چیە خۆ دڵاریم لەگەڵ ناکەی ئەی بڵێ بەڵێ نازانم تۆ عەمرت نەمێنێ باشە چیە بە منیوە شەو وا بەیانی ئینێرجی خۆ خورە. حازرەکەی دوای نان خواردنە ڕۆین تۆزێ ئیشی زەروریم هەیە باش. حازرکردنی چی خۆ من شەویش وا هەر وا ئەخەوم. ئاوا؟ ئەی خۆ شەو ڕۆژ هەر ئەوم لەبەرایە. دەیەڵا دەی بڕۆ بتۆپە دەی بەیانی زوو ئەستی. تۆ ناکەیت چۆغەیەکی کۆنی خۆتم بەیتێ هەتا مشکەکە نیوەی نەخوا نامەیتێ. هەی خۆ ئیشەڵا تازەکانێ نایەمێ قابیلە هەرە بێ ئەوانە بەم بە تۆ ئەوانە قابیلتە. دە باشە دە ئیشە نەبوو؟ نەخێر بڕۆ بخەوە بەیانی بڕۆم. زوو ئەستی ئا. ئێ باشە باشە. دە بڕۆ دەی. پێنجی بەیانی باشە ئەستم. پێنج نا دوای نوێژی بەیانی چایەکمان بەر و یەڵا ئەڕۆین دە باشە. باشە دە یەڵا. دە بڕۆ دەی دەی. شەو شاد. شەو شاد فێری شەو شادیش بووە عەمرت نەمێنێ.